ئەو مەرج و ڕێنماییانەی کە پێویستە کە تۆ بۆ چاوپێکەوتنی کار لە وجودی خۆتدا بوونیان هەبێت. بۆ نمونە تۆ کاتێک دەچیت بۆ چاوپێکەوتنی کار چی لەسەر تۆ پێویستە؟ تا چەند گرنگە ناوەڕۆکی سیڤیەکەت بابەتی زۆر گرنگی تیا بێت؟ ئەو جلوبەرگەی کە لەبەری دەکەی چەندە گرنگن بۆ وەرگرتنی کارەکەت؟ شێواز و ئەتەکێتی مامەڵەکردن و قسەکردن چەندە گرنگە؟ بڕوا بەخۆبوون چەندە گرنگە؟ ئەمانە کۆمەڵێک بابەتن کە ئەمڕۆ لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ وەڵامیان بۆ ئێوە دەست دەخەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو بان جاف کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین بۆ وەڵامدانەوەی پرسیارەکان. خاتوو بان بەخێر بێی. زۆر سوپاس سەرچاو زۆر سوپاس. خاڵی یەکەم ئەگەر من بمەوێت لە کۆمپانیایەک، دامەزراوەیەک وەربگیرێم، ئێستا جگە لە CV چاوپێکەوتنی کاریشت لێ داوا ئەکەن. کاتێک ئێمە ئەچین بۆ چاوپێکەوتنی کار چی گرنگە؟ بەڕاستی چاوپێکەوتنی کار زۆر شتێکی یانی زۆر گرنگە لای ئەو کەسانەی کەوا پێویستیان بە کار هەیە. ئەبێ ئەو شتە ئەو بابەتە یانی چۆن بڵێین جیاوازیە کەمەکان لە یەک بدەنەوە کەوا سیڤیەکی زۆر تایبەت بۆ خۆی ئامادە بکا کەوا لەبەر چاو چاوپێکەوتن لەگەڵ ئەوەیشا زۆر شت هەیە ئەبێ فێری ببێ پێش ئەوەی بچێتە کاتی چاوپێکەوتنەکە بەڕاستی ئەبێ فێر بێ کەوا کەی قسەکانی قسەکانی خۆی بکا، کەی بزانێ ئەو کارانەی ئەو شتانەی بەکار بێنێ کەوا سیڤیەکی زۆر یانی گرنگ بۆ خۆی دروست بکا. ئەو شتانە زۆر یانی بەڕاستی چەندها دەورەمان کردووەتەوە خۆلمان کردووەتە بۆ بۆ ئەو کەسانە کەوا ڕایان بێنین فێر بن کەوا سیڤیەکی زۆر تایبەت بۆ خۆیان دابمەزرێنن. لە سیڤیا ئەبێ چی هەبێت؟ یانی زیاتر گرنگە چی بێت؟ بەڵێ ئەبێ لە یەکەم شتا بەڕاستی پێویستی بە وێنەیەکە وێنەی ئەو کەسە وێنەیەکی زۆر جوان و یانی شێوازێکی جوان بێ ڕوون بێت کەوا بزانن ئەو کەسە ئەم مرۆڤە چۆنە و شکڵی چۆنە و شێوازی جلی چۆنە ئەو شتانە بێ زۆر لە یەک بکەینەوە. بەڵێ نابێ فلتەر بێ بەڵێ. کاچی تاوێ شتێکی ترە و لە ڕواڵەتیشدا کە ئەیبینی شتێکی ترە. بەڵێ لەگەڵ ئەوەیشا ناوی ناوی چواری پێویستە دوای ئەوە ڕۆژی لەدایک بوون و ساڵی لەدایک بوون ئەو شتە گرنگەکانە ئەو بابەتە چۆن بڵێین زانیاریە تەواوەکانە یانی کەیسەکەی ئەبێ زۆر بەقوەت بێ ئەبێ زۆر هێزی هەبێ کەوا بزانێ شتە ئەساسیەکان عەفوەن لە ئەم سیڤیە چی بێت لەگەڵەوەیشا لەگەڵەوە ئیمێڵ یەت دوایەوە دوایەوە شوێنی دانیشتن و شار و وڵات و ئەو شتانەی پێویستە هەمووی لەگەڵ ئەو شتانە دوایەوە ئینجا شەهادەیەک چی پێویستە چی بڕوانامەی هەیە چی دەوراتی وەرگردووە چی خۆلی وەرگردووە ئەبێ هەمووی لەو کاتەدا بنووسرێ لەو سیڤیە. ئەم دەورات و خولانە بۆ چی گرنگن هەبێ لە سیڤیا؟ بۆ زۆر کەس هەیە ها چۆن بڵێین تەقدیم شتێکەکا بۆ بڵێین بۆ بەرنامەیەکە بۆ یانی چۆن بڵێین مەشروعێکە کەوا هەیانە. بەڕاستی پێویستی زۆر بە چەند خۆلێکە پێش ئەوەی بچێتە ئەم کارەوە ئەبێ بچێتە ئەو دەوراتانە دەورەکانیش خۆلەکان بڵێین خۆلی ڕاهێنەرە ئەبێ ئەوە کاری ئێمەیە یانی بەڕاستی خۆم کەوا ڕاهێنەری گەشەپێدانی مرۆییم ئەبێ ئەو شتانە لەیەک بدەینەوە کەوا ئەو کەسانە فێرکەین چۆن بە شێوازێکی جوان قسە بکەن لە کاتی چاوپێکەوتنا. جەنابت باسی ئەوەت کرد کە سیڤیەکە چۆن بە چ شێوەیەک بنووسرێت، بەشێک لە سیڤی هەیە باسی تواناکان و لێهاتووییەکانی کەسەکان ئەکا. خۆی هەندێک جار ئێمە نازانین ئەم بەشە ئەبێ چۆن پڕ بکەینەوە، بە تایبەت ئەوەی کە تۆ چۆن لەگەڵ ئەو دەرفەتی شغڵ و با بڵێین پیشە بیگونجێنی ئەو توانای خۆتە. ئەم بەشە چۆن پڕ بکرێتەوە؟ ئەو بەشانە ئەبێ ئەو کەسە پێشەوە وەک ئەوەی وتم داخڵی ڕاهێنەر بێ یەعنی داخڵی چەند دەورەیەک بێ ئەبێ فێر بێ ئەو شتانە چۆن لە کاتی خۆی بەکار بێنێ چەند وشەیەک هەیە گرنگی ئەدا بەو کەسە. ئەو وشانە وەکوو چی مەسەلەن؟ یانی وشە ڕێزلێنان و ڕێزگرتن و سەرچاو و بەڕێزی و ئەو شتانە تۆزێ زمانی خۆش بێ یا ئەو کەسە کەوا قسەکردنی تۆزێ ئەتەکێتی وەڵامدانەوە و. بەڵێ ئەتەکێتی وەڵامدان و کاتی وسکت بوون و کاتی قسەکردن و ئەبێ ئەو شتانە زۆر لە یەک بداتەوە بەڕاستی. ئەمە بۆ بەشی ئەو با بڵێین چاوپێکەوتنەیە ئەوەی کە بە قسەکردن ئەوترێ. بەڵێ. لەسەر سیڤیەکە لەسەر کاغەزەکە تواناکان چۆن پڕ بکرێتەوە باسی ئەبێ ئەو چی و چی توانایانە بکات؟ بە جۆرێک بنووسرێ کەوا ئەو کەسەی سیڤیەکە ئەخوێنێتەوە بزانێ ئەم کەسە لە دوای ئەم سیڤیەوە چییە و چی نییە. بەڵام ئەبێ بە ڕاستگۆیانەش بێت وایە؟ بەڵێ ڕاستەکەی لەوانەیە کەسان وا هەبێ نەتوانێ قسە یانی چۆن بڵێین. چۆن شێوازێکی قسەکەرێکی باش نەبێ بەڵام نووسینی باش بێ. بەڵام نووسینی باش بێ ئەویش زۆر گرنگە بۆ بەڕاستی بۆ چاوپێکەوتن ئەبێ ئەو کەسانەی کە بۆ چاوپێکەوتن خۆیان ئامادە ئەکەن ئەبێ بزانن لە چ کاتێکا قسە ئەکەن و لە چ کاتێکا وسکت ئەبن لە کاتی باشە شوێن پێدان. خاتوو بان لە نێو بەشێکی سیڤییا باسی توانا و لێهاتوویی ئەکرێ بۆ نمونە ڕێگە دەرفەت ئەدرێ لە بەشێکی سیڤیەکەتدا تۆ وەسفێکی خۆت بکەی بۆ نمونە دەڵێی من توانای کارکردنی گروپینم هەیە بە گروپ و بە تیم کار بکەم دەڵێی لە هەموو هەلومەرجە نالەبارەکاندا من دەتوانم بەردەوامی بدەم بە کار دەڵێی بۆ نمونە کێشەی کاتم نییە من ئەتوانم full time کات با بڵێین کار بکەم ئەمە چەندە سیڤی بەهێز دەکات؟ ئەو شتانە زۆر سیڤی بەڕاستی بەهێز ئەکات و ئەو کەسانەیش کەوا ئەو سیڤیە ئەخوێننەوە بۆ داهاتوو ئەگەر چۆن بڵێین یانی یانی چۆن بڵێین موقارەنەیە بکەن لە بەین ئەو کەسانەی کەوا سیڤیەکەیان نزمە یا ئاستی سیڤێکەیان نزمە بەڕاستی ئەو کەسانە داوا ئەکەن کەوا بڵێن ئێمە کاتمان هەمووی کراوەیە بۆ ئەم ئیشە یا ئامادەین لە 24 کاتژمێرا ئێمە ئیش بکەین یا لە چەند خۆلێکا ئیش بکەین یان لە چەند جۆرێکا یا لە چەند بۆرێکا لە ئیش بکەین یانی ئەو شتانەیش زۆر گرنگە بۆ ئەو کەسانەی سیڤی ئامادە ئەکەن ئەبێ بزانن لە چ کاتێکا ئەو شتانە بنووسن ئەویش زۆر گرنگە. باش جا بەشێک لە سیڤیەکە ئەوەیە کە لەسەر کاغەزەکە ئەنووسرێت، بەشێکی ئەوەیە کە تۆ چی پێشکەش ئەکەی، چی ئەڵێی، چۆن خۆت نیشان ئەدەی. هەر یەکەم جار با بینە سەر زمانی جەستەکە. زمانی جەستە ئەبێ چۆن بێت لە کاتی چاوپێکەوتنی کاریا؟ زۆر وشک نەبێ کەسەکە لە عەینی حاڵیشا کەسێک بێت کە جێی متمانە بێ. ئەمە چۆن ئەتوانرێ کەسەکە نیشان بەڵێ بەڕاستی body language زۆر شتێکی یەعنی گرنگە لای ئەو کەسانەی کەوا چاوپێکەوتنیان هەیە ئەبێ بزانێ چۆن بۆ خۆی ڕێز دابنا، چۆن لەو لەو شوێنە ڕێزێکی هەبێ کەوا ئەو کەسانەی ئەیبینن هەر لە دوای کامیراوە یان لە دوای ئەو کەسانەی کەوا لە پشتی کامیراوەن ئەبێ بزانێ ئەو کەسە چەنێ گرینگی بە خۆی داوە ئەویشە بە چی یەت ئەو بە ڕاهێنەر بە ڕاستی بە ڕاهێنان دێت ئەو بە یانی چۆن بڵێین خۆل دێت ئەو فێریەکەن کەوا body language چەنێ زەرورە تۆ لە چ لە چ کاتێکا دەستت بەرزەوە کەی یا سەوتت بەرزەوە کەی یا سەوتت دابەزێنی یا یانی چۆن بڵێین ڕیتمی دەنگت ئەبێ ڕیتمیک خاسی هەبێ بەرز کردن و نزم کردنە ئەو شتە ئەبێ هەمووی فێر بێ. من تەنانەت شتێکیشم خوێندەوە ئەڵێ کاتێک کە چی بۆ چاوپێکەوتنی کار ڕاستەوخۆ بەپێی کلتورەکان دەگۆڕێت ببورن. بۆنماڵە کە یەکسەر دەست ئەبەی بۆ تەوقە کردن شێوازی تەوقە کردنەکەش دەبێ بزانی چۆن بە کەسەکە تەوقەی لەگەڵ ئەکەی یان باسی زمانی جەستەمان کرد چەندە گرنگە لە ڕێی زمانی جەستەوە باوەڕ بەخۆبوون بۆ کەسەکە بخەیتە ڕوو ئەمانە شتێکەیە ڕاهێنانێکەیە کە بە کەسێک بڵێی کە تۆ چووی بۆ چاوپێکەوتنی کارێک باوەڕ بەخۆبوون باوەڕ بە تواناکانی خۆت پیشانی بەرامبەرەکەت بەی لە ڕێی زمانی جەستەوە؟ بەڵێ زۆر ئەو شتانە گرنگە بەڕاستی ئێمە فێری یەکەم خۆل یەکەم خۆل بۆ ئەو کەسانەی کەوا پێویستیانە سیڤیەکی تایبەت و بەهێز بۆ خۆیان دابنێن یەکەم خۆل فێریان ئەکەین بە عەرەبی پێڵێن بناء الذات کەوا خۆی فێر خۆی ڕابێنێ چۆن گرنگی بە خۆی بیات ئەو ئەو شت ئەو بابەتانە زۆر بەڕاستی ئاستی ئەو کەسە بەرزەکاتەوە و فێری ئەکا لە چ کاتێکا جەستەکانی یانی بە چ جۆرێک بەکار بێنێت ئەبێ بزانێت کەی وەک ئەوەی وتمان سەوتی بەرزەوەکا یا کەی وسکت بێ یا کەی دەنگی خاوەکا. باشە هەنێک جار ئەڵێن شێوازی دانیشتن و هەموو ئەمانە زۆر زۆر گرنگە کەسی وایە خۆی ئەچەمێنێتەوە کەسی وا هەیە نییە خۆی سترێسی هەیە قاچی زۆرە یا بە عەرزە ئەمانەش ئەڵێن کۆمەڵێک با بڵێین ڕێگەیە کە تۆ نیشانەی متمانەت نییە بە خۆت. وایە؟ بە پێچەوانەکەی چۆن بکات؟ وەک ئەوەی وتمان body language زۆر شتێکی پێویستە کەوا ئەو کەسانەی بەڕاستی چاوپێکەوتن ئەکەن بە چەند خۆلێک ئەبێ بچنە چەند خۆلێکەوە کەوا فێریان ئەکا لە پێشی کامێرا ئەو سترێسە چۆن سەیتەرەی لەسەر بکەن یان چۆن متمانە بێنێ ئەو کەسە ئەبێ فێریان کەی ئێمە بە دەوری خۆمان یانی بەڕاستی لە خۆلەکانا زۆر یانی مقدم بەرنامە و ئەو شتانە ئەبینین کەوا زۆر شێوازی حەرەکەتێکی هەیە متمانە نادا بەو کەسەی لە پشت کامیرەیە بیبینێ یا چاوی زۆر ئەجوڵێنێتەوە یا سەیر ئەو کەسە ناکا سەیر ناو چاوان یانی مەبەستم ئەوەیە کەوا سەیر جەستەی نەکا سەیر بەین چاوی بکات ئەم ئەم شوێنە زۆر گرنگە. بەڵام پەیوەندێکی چاوی دروست کە. بەڵێ. ئەبێ زۆر سەیر ئەم شوێنە بکا کەوا متمانە بەو کەسە یەنێت لە بە لەگەڵ پێکەنینێکا زەردەخەنەیەکا لە لە دەمچاویا لە ڕووی هەبێ کەوا زۆر یانی چۆن بڵێین متمانە بەو کەسەی پێشی ئەیا بەڵێ. کەواتە گرنگە بۆ کەسێک کە ئەچێ بۆ چاوپێکەوتنی کار بەڵێ. کە مادام باسی زمانی جەستە ئەکەین بشزانە چی لەبەر ئەکات جل و بەرگ وایە ئەبێ بزانێ. جل و بەرگ چەند گرنگە بە پێی ئەو کارەی کە تۆ داوای دەکەی بەڵێ. بۆ نمونە تۆ کارێک ئەگەر بزانیت لە نێو خۆڵ و تەپ و تۆزدا کارەکەی خۆ ناکرێ بە چاکەت و پانتۆڵ و بۆین باغەوە بچیت بۆ ڕاستە. داوای ئەم کارە چەندە گرنگە جل و بەرگ لە چاوپێکەوتنی کارە؟ بەڕاستی لەو شتانەیش ئەبێ هەر وەک ئەوەی وتم لە خۆل فێریان کەین کەوا کەی جلی جیاوازی لەبەر بکا کەی بزانێ لە پشتی کامیرا ڕاوەستە لە چ کاتێکە یان بۆ هەر چاوپێکەوتنیش بێ ئەگەر چاوپێکەوتنێک بێ لە شوێنێک بێ تایبەت بێ وەک بڵێین چۆن لە شارەوانیەک بێ لە شوێنێکی تایبەت بێ لەگەڵ خەڵکێکی چۆن بڵێین لە ئەندامی پەرلەمان و ئەو کەسانە گەورەکان بن چی لەبەر بکا ئەبێ بزانێ ئەو شوێنانە جلی ڕەسمی زۆر شێوازێ ترە یا بەو کەسە لەگەڵ ئەوە لەگەڵ ئەوەیشا ئەگەر بچی بۆ بینە یانی بینینی کەسانی تر چۆن بڵێین هاوڕێیەکە یا دەرچوونێکە ئەو شتانە ئەبێ جلی ئاسایی لەبەر کا و هیچ کێشەیەکی نییە. باش بەشێک هەیە لە سیڤیەکان هەندێک لە کۆمپانیاکان ئەڵبەت ئەمە با بڵێین ئەپرسن لە سیڤیەکەیە خۆیان ئامادەیان کردووە سیڤیەکە تۆ فۆرمێکە پڕی ئەکەیتەوە لە ڕاستیا بەشێک هەیە تایبەت بە مووچە ئەڵێ تۆ خۆت وەک خۆت چەنێک مووچە دائەنێی بۆ ئەم کارە؟ هەندێک لە کەسەکان زۆر بە سیاسەت ئەم بەشە پڕەکەنەوە کە زۆر گرنگی هەیە ئەو شێوازی بە سیاسەت جواب دانەوە ئەبێ چۆن بێت بۆ بەشی مووچە؟ ئەبێ ئەو کەسە خۆی بزانێ کاتی چەنە لە کاتی چەنەوە بۆ چەنە ئیشەکەی، ئەبێ خۆی لەگەڵ ئەوەیشا خۆی ئامادە بکا بزانێ لەم کاتەدا چەنێ مەسروفی پێویستە، چی بکا، چەنێکی چەن چ شتێک بخوا، لەوانەیە پێویستی بە خواردن بێ، کاتی زۆر بێ، یانی ئەگەر مەبەستم ئەوەیە لە هەشتی بەیانیەوە تا چواری عەسر بێ، هەر ئەبێ یا قاوڵتی یانی نانێکی نیوەڕۆ هەبێ یا بەیانیان هەبێ یا شتێک هەبێ، هەر ئەبێ شتێ بخوا لەم کاتە. ئەبێ لەو شتانە بیر بکەینەوە، بەس هەر چۆنێ بێ، هەر چۆنێ بێ بە هەم بە هەموو جۆرەکان نابێ داوای شتێک بکا لە شوێنی خۆی زیاتر دابنێ. لە شوێنی خۆشی کەمتر نەبێ وایە؟ بەڵێ وایە زۆر کەم نەبێ و زۆر بەرزیش نەبێ کەوا ئەو کەسانەی دوای چاوپێکەوتنەکە ئەڵێن ئاما لەوانەیە ڕەگە ڕۆژێ ئەم کەسە یانی ئەو مووچەیە درەنگی پێ چوو لەوانەیە واز بێنێ. کاتە پێشتر پرسیارێ بکا بزانێ بۆ نمونە پیشەیەکی لەم جۆرە چەنێک وەرەگرن تیا بۆی کە شتێک لەبەر چاویا بێت بەرچاو بەڵێ زۆر گرنگە بەڕاستی پرسیار ئەو شوێنە و ئەو کەسانەی کە هاتووە بۆ چاوپێکەوتن ئایا ئەتوانن ئەم مووچەیەی بۆ بەرز بکەنەوە لە ڕۆژی داهاتووە یا لە پێشان ئەم کەسانەی کە لێرە ئیشیان کردووە چەنیان وەرگردووە ئەویش زۆر بەڕاستی گرنگی ئەیا بەو جا وە شەرم شەرم لە وڵاتی ئێمە ئەو شتەی زۆر کردووە بە گرفت بۆ نمونە کەسێک دەڵێت کاخەزەکە ئەخاتە بەردەست دەڵێت تۆ دەتوانی مووچەکەی خۆت بنووسی وە ئێمەش تاوتوێی بکەین کۆمپانیاکە ئەڵێت کاتێک مووچەکەی خۆی ئەنووسێ و دواتر ئەو قسانەی کە خاتوو بان باسی کرد، نان خواردنی تێکەوێ، کرێ هاتوچۆی تێکەوێت، بۆ نموونە زۆرجار جلی جلوبەرگی تێکەوێت، بۆی دەرەکەوێت کە ئەو بڕیاری کە لەویا داوێتی زۆر زۆر هەڵەیە، دواجار لە ئیشەکە زیان بە ئیشەکە ئەگەیەنێت و تووشی عەیبەیەکی کۆمەڵایەتیش ئەبێتەوە لەگەڵ کۆمپانیاکە لەبەرئەوەی تۆ دواجار عەقدێک و پەیماننامەیەکت هەیە لەگەڵ ئەم کۆمپانیایە. خاتوو بان. چەند گرنگە زمان یانی هەندێک شوێن داوای زمان زانین لە کەسەکە ئەکەن لەو کەسێک کە دەیەوێت کاری دەست بکەوێت زمان زانین عەرەبیە ئینگلیزیە زمانێکی ترە تا چەند سیڤی بەهێز دەکات؟ بەڕاستی ئەوەش شتێکە زۆر گرنگە کەوا لە سیڤیا باس بکرێت لە چونکو ئەو کەسانەی لە یەک زمان زیاتر ئەزانن لەوانەیە شوێن شوێنەکەی خۆیان باشتر دابین بکرێ بۆیان شوێنێکی جیاوازتر بۆ ئەو کەسانەی تر کەوا یەک زمان ئەزانن هەموو هەموومان ئەزانین لە وڵاتی خۆمان بڵێین کوردیە تایبەتە کەوا لێرە بە کوردستانەوە لە شوێنە عەرەبیەکان بڵێین لە شارە عەرەبیەکان عەرەبی پێویستە لە شوێنەکانی تر لەوانەیە شوێن هەبێ لە چۆن بڵێین لە هوتێلێک بێ یا لە موتێلێک بێ پێویستی بە ئەو کەسانە بێ لە دەرەوەی وڵاتەوە هاتوونە لەوانەیە پێویستی بێ کەوا ئینگلیزیش بزانێ کەوا تورکی بزانێ ئەو شتانە زۆر گرنگە کەوا ئەو کەسانەی بۆ. چۆن بڵێین چاوپێکەوتن خۆیان ئامادە ئەکەن ئەبێ چەند جۆرێک زمان بزانن بەڕاستی ئەو شتە زۆر گرنگە بۆ ئەو کەسانە. یانی شانسی زیاتر ئەکەن. بەڵێ. جا باسی زمانمان کرد زۆر جار ئێمە خۆمان کاتێ ئەگەر CV پڕەکەینەوە ڕێژەیەکیش لەبەردەمیا ئەنووسین کەسی وا هەیە سەلام و چاک و چۆنیەک ئەکات بە زمانێکی تر و تۆزێکیشی تێ ئەگا ئەنووسێ زمان ئەزانم بەڕاستی ئەمە حسابی زمانزانی بۆ ئەکرێ؟ نا ئەوە ئەو شتانە بەڕاستی من مەبەستم ئەوەیە چەند وشەیەک بزانی لە زمانەکە لەوە باشترە هیچی لێ نەزانی بەس ئەبێ بزانی ئەو شتە کەی بەکار بێنی یانی کە سڵاوەکەی نابێت و شتێ تر بەکار بێنی یا وشەیە تر بەکار بێنی هەر لە سڵاوەکە لە شوێنی خۆتا نابێ دەرچی یانی کە وەی وتمان بەخێر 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 بینێ هەبێ یان بڵێ بەخێر بێی سەرچاو چۆنی باشی ئەوە لە هەمووی هەمووی لە یەک ئاستایە بەڵام کە دەرچوو لەو شوێنە نابێ ئەو وشانە بگۆڕێ ئەگە بە عەرەبی بێ بە کوردی بێ هەر هەمان شتە هەمووی. باشە زۆر زۆر سپاس. لە کاتی چاوپێکەوتنا گرنگترین شت ئەوەیە شەرم نەکەین چیمان دەوێت بە ئاراستەیەکی زۆر ڕوون لە بەرامبەرەکەمانی بگەینین بڕوامان بە خۆمان هەبێت سیڤیەکەمان پاڵپشت بێت بۆ تواناکانمان. دووبارە سوپاس بۆ تۆ خاتوو بانە جاف ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی زۆر زۆر سوپاس.